بە ناوی خوای گەورە و میهرەبان، سڵاو هاوڕێیان. لەم وانەیەدا دەمانەوێت باسێک لە داتابەیس مەنیجمنت سیستەم و داتابەیس بە گشتی هەروەها پێکهاتە سەرەکیەکانی داتابەیس و چۆنیەتی دروستکردنی فایلەکانی یەک بە دوای یەکدا. باش، داتابەیس مەنیجمنت سیستەم چییە؟ بریتیە لە شێوازی دروستکردنی فایلەکان و ڕێکخستن و وەرگرتنەوەیان، واتە چۆن فایلێک دروست دەکەی، چۆن ڕێکی دەخەی و چۆن داتاکانی وەردەگریەوە. داتابەیس چییە؟ داتابەیس واتە پێشی دەوترێت بنکەی زانیاری، شوێنێکە بۆ هەڵگرتنی زانیاریەکانمان و لە هەر کاتێکدا و هەر داتایەک پێویستمان بێت بە ئاسانترین ڕێگا و بە خێراترین ڕێگا دەتوانین دەستمان بکەوێت. پێکهاتە سەرەکیەکانی داتابەیس چییە؟ واتە تۆ ئەگەر بتەوێت داتابەیسێکی تەواو کامل دروست بکەیت، پێکهاتە سەرەکیەکان چیت پێویستە بۆ ئەوەی ئەو داتابەیسە دروست بکەیت؟ یەکەم شت تەیبڵە، دواتر فۆرم، کوێری، ریپۆرت. بۆ کۆمەڵێک شتی کەشمان هەیە کە لە داهاتوودا باسیان دەکەین. یەکەم هەنگاو ئێمە باسی چی دەکەین؟ باسی تەیبڵ. تەیبڵ چییە؟ لە ئەگەر وەکو زانیارێکی گشتی لە وەرددا هەر فایلێکی نوێ کە دروست دەبێ بە ناوی دۆکۆمنتەوە دروست دەبێ و لە ئێکزلدا بە شیت و تا پەڕەیەکی نوێ لە ئێکزل پێی دەگوترێت شیت، لە وەرددا پێی دەگوترێت دۆکۆمنت، بەڵام لە داتابەیس پێی دەگوترێت تەیبڵ. واتە تۆ کاتێک فایلێکی داتابە کاتێک ئەکسس دەکەیەوە پەڕەیەکت بۆ دروست دەبێ بە ناوی تەیبڵەوە. چۆن و بە چەند ڕێگا دەتوانین تەیبڵ دروست بکەین؟ باش، پێش هەموو شتێک ئێمە بابین داتابەیسێک دروست بکەین، دواتر دەست دەکەین بە دروستکردنی تەیبڵەکان. یەکەم هەنگاو پێویستم بەکردنەوەی بەرنامەی ئەکسس هەیە. تۆ دەتوانین لە ئەو پرۆگرام یان بە نووسینی ئەکسس لە سێرت بەرنامەکەم دەکەمەوە. کاتێک بەرنامەکەم کردەوە، ئەو ڕووکارەم بۆ دەکرێتەوە، کلیک لە بلانک دەکەم. دەتەوێت ناوی داتابەیسەکەت چی بێت؟ بە چ ناوێکەوە داتابەیسەکەت دەتەوێت خەزن بکەیت؟ من بە ناوی ئینفۆرمەیشن خەزنی دەکەم. ئینفۆرمەیشن، باش. دەتەوێت لەکوێ خەزنی بکەیت؟ من دەمەوێت لە دیسکتۆپ خەزنی بکەم و ئۆکەی. تۆش کوێ ئارەزووی خۆت دەتوانی بە ئارەزووی خۆت لە هەر شوێنێک بتەوێت خەزنی بکەیت. وەکوتمان دوای کردنەوەی تەیبڵێکمان بۆ دروست دەبێت کە پەڕە لە داتابەیسدا لە ئەکسسدا پێی دەگوترێت تەیبڵ. ئێستا ئۆتۆماتیکی تەیبڵێکمان بۆ دروست بووە. باش، ئەگەر بێم دایخەمەوە بێم دووبارە بیکەمەوە ئینفۆرمەیشن، دەبینم چونکە تەیبڵەکەم خەزن نەکردووە هیچ تەیبڵێکم نییە. ئێستا لێرە داتابەیسەکەم بۆشە، هیچ زانیارییەک، هیچ تەیبڵێک، هیچ فۆرمێک، هیچ کوێریەک، هیچ ڕیپۆرتێکم نییە. باش، وتمان دەمانەوێت تەیبڵ دروست بکەین. چۆن و بە چەند ڕێگا دەتوانین تەیبڵ دروست بکەین؟ بە دوو ڕێگا دەتوانین تەیبڵ دروست بکەین. ڕێگای یەکەم لە ڕێگای داتا شیت ڤیوە، ڕێگای دووەم لە ڕێگەی دیزاین ڤیوە کە هەردووکیان ئێستا باز دەکەین. کلیک لە کریت دەکەم. یەکەم هەنگاو ئێمە لە ڕێگەی داتا شیت ڤیو تەیبڵ دروست دەکەین. تەیبڵ لە ڕێگەی داتا شیت ڤیو. باش، ئێستا تەیبڵێکمان بۆ دروست بوو بە ناوی تەیبڵ یەک. من دەمەوێت ئەو تەیبڵە ئەگەر دیقەت بگری لە چەپەوە بۆ ڕاستەوە، تا تەیبڵێکە بۆ وەکو وایە بۆ زمانی ئینگلیزی دروست کراوە، دایرێکشنەکەی لە چەپەوە بۆ ڕاستە.
دست آدمه بیکم لراست و بوتساب و ات آدمه تیبلکه با کردی دروس کم چی دکم؟ یکم هنگا او تیبلا دخم سرباری دیزاین بیم و خز نشی دکم گری من بناوی با تیبلکم بناوی خویند کار بید خویند کار اوکی استاد شوکم گرابو او باره و تا باری دیزاین ویو که او شوازه که ایتی اگر او بشم نبو نشان ندرابو کلیک لپروپیرتی شید دکم بای او بشم نشان بدره و تمان دمانویت شوازه که بگارین با شوازی چی دیزاین ویو یا خود بگارین لراست و بچم شتیک منه بناوی اورینتیشن کلیک دکم لیفت تو رایتا و تا لچپ و براز دیکم برای تو لیفت باش استا دیکم و باری داتا شید بیم افون لیفت تو رایت دیکم رایت تو لیفت دواتر سیوی دکم دیم دیکم و باری داتا شید بیم سیر دکم شوازکم گورال لراست و بوچپ استا دیم تیبلکم دروز دکم دیم فیلدکانی دروز دکم طبعا لبستونکان دا گوتریت فیلد با آسویکان دا گوتریت ریکورد لداتا بیس ایدی من هی کجماره دیم ایشم بچیه با ناویسیانی شورت تکست آل در بجارم اوتوماتیکی دیکه ما ناوی سیانی خویند کار باش دواتر ایشم بچیتی با لدائیگ بون گری من لدائیگ بون دی تو تایم آل در بجارم لدائیگ بون ایشم بچی که ایتی شوینی نشته زیبون باش ایشم گری من با فون نمبر که ایتی تو هم نمبر حال بجرم داشتو هم شورت تکست حال بجرم فون نمبر که دلم موبایل هشتی که کت بیویز بو لطوانی زیادی بکیو داتا تایپی که پیب دی ساگر دیقت بگری او ناویسیانی بچوک دیاره دیم لیره که ماوسه کم باو شوه گورا رای دیکیشم حتا جیگای دویتا یا خود کلیکی راست فیلد ویدس با عرضی خود جمعه با زیاد بکن و کمی بکن چندت پیویز بو زیاد و کمی بکن باش استا تیبل اک من دروس کرد برگه داتا شید ویو لیره دا توانم اویان ایدیه که اوتو نمبر واتا با خوی با اوتوماتیکی زیاد دکه یک دو سه تا آخری اگر بیم نویک داخل کم بنامونه محمد سیر که یک جمعه یکی زیاد کرد اگر کلیک لد برزده بکم لدائیگ بونکه بکم سیر که بروارو کاتو بروارم با زیاد بوا هر ریکی کلب جرم بروارکم با زیاد دکار و دشتوانم بدست بینوسم شوینی نشتا زیبونم هیا شوینی نشتا زیبون اوی انده بوایا لوک اب من حلب جاربا لوک اب ویزارد من حلب جاربا بلام دواتر باس لداتا تایفکن آنا من هموی بارونده بیتا هود من لموبایل دتوانین جماره تلفون داخل کن هر جماره که دتوانین داخلی کن که تکلیره نوی که زیاد کم و نمونه
ڕێباز سیرکە ئۆتۆماتیکی نە ژمارە بۆ خۆی دایدەنێت. باش، ئەویان ڕێگەی داتاشیت ڤیو بوو، واتە دروستکردنی تەیبڵ لە ڕێگەی داتاشیت ڤیۆوە. چۆن کاتێک تەیبڵێکم دروست کردووە لە ڕێگەی داتاشیت ڤیو، بە چه ڕێگایەک بتوانم خزنی بکەم؟ سێ ڕێگامان هەیە: کلیکی ڕاست سیف، یاخود لە ڕێگەی ئەو دوگمەیەوە، یاخود لە فایلۆ سیفی دەکەم. ئەوە هەنگاوی یەکەم یان ڕێگای یەکەم لە دروستکردنی تەیبڵ کە باسمان کرد. ڕێگای دووەم بۆ دروستکردنی تەیبڵ چییە؟ ئەگەر بێین هەمان تەیبڵ بە ڕێگای دووەم دروست کەین، بەڵام ئەو جارە بۆ مامۆستا دروستی دەکەین. کریت من ئەویان با خەزم بکەم. کریت تەیبڵ دیزاین، تەیبڵی دووەمم بۆ زیاد بوو، دێم خەزنی دەکەم بە ناوی چی؟ مامۆستا. ئۆکێ، فیلدەکان بچوو زیان. باش، بەڵام لێرە بەدەست داخڵی دەکەم. واتە لێرە یەکەم دەنووسم زنجیرە بە چی بێت؟ بە ئۆتۆ نەمبەر بێت، ئۆتۆ نەمبەر. دووەم ناوی سیانی مامۆستا. سێیەم تەمەن. چوارەم بە موچە بێت و مۆبایلیش. مۆبایل یان شوێنی نیشتە جێبوون بابێ. شوێن. باش، ئێستا یەکەممان ئۆتۆ نەمبەرمان هەڵبژار. دووەم شۆرت تێکست کە 255 بیت قبوڵ دەکات. تەمەنەکە بە نەمبەر حیسابی دەکەم، نەمبەر. موچە با کەرەنسی بێت. شوێن وتمان لوک ئەپ ویزارد هەڵدەبژێرم. لوک ئەپ ویزارد بۆ دروستکردنی لیستە بە نمونە تۆ دەڵێ چەند ئیختیارێکت بداتێ: ڕانیە، قەڵادزە، حاجیاوە، گریمان، هەموو ئەو ناوانەت بداتێ، تەنها هەڵیبژێری بەدەست نەینووسی. لوک ئەپ ویزارد یەکەمیان دەڵێت دەتەوێت لە تەیبڵێکی کەوە لیستەکەت بێنی ئێمە نیمانە دەمانەوێت بۆ خۆمان دروستی بکەین. نێکست ڕانیە. قەڵادزە. حاجیاوە. چوار قۆڕەمە. سەنگەسەر. باش، نێکس دەکەم. دواتر دەڵێ دوو ئیختیارم هەیە. یەکیان دەڵێ دەتوانی دەتەوێ لیمیتی بکەی و دواتر نەتوانی ناویکەت داخڵ کەی بەدەست بینووسی بۆی زیاد بکەی، ئەوەی کەیان دەڵێ دەتوانی بۆی زیاد بکەی و فینیش دەکەم. ئێستا ئەگەر بچم بیخەمە سەر باری، تەبان لێرە ناتوانین داتا داخڵ بکەین. جیاوازی داتاشیت ڤیو لەگەڵ دیزاین ڤیو ئەوەیە لە داتاشیت ڤیو دەتوانم داتا داخڵ بکەم، بەڵام لە دیزاین ڤیو ناتوانم داتا داخڵ بکەم. ئێستا دێم خەزنی دەکەم بە ناوی مامۆستا. خەزنی دەکەم، تەیبڵی مامۆستام بۆ خەزن بوو. دەیخەمە باری داتاشیت ڤیو. سەیر کە ناوی سیانی ئەوەشیان دەبێ بیگۆڕین بۆ رایت تو لێفت. زنجیرە ناوی سیانی
نايس يعني مامستا تمن موسى شوين بوشوا نايس يعني اگر داخل كم قريما هيدار هيدار تمن بجمارة داخلي ده كم قريما سي سالة موسى كي چند دولاره قريما 500 دولاره شوێنی نیشتە جێبوون سەیرکە بە لیست پێیداوم رانیە قەڵادزە حاجیاوە چاوەقوڕمە سەنگەسەر بەو شێوەیە دەتوانم یەکێکیان هەڵبژێرم هەر دانەیەک کە تۆ شوێنی نیشتە جێبوونەکە کوێیە هەڵی دەبژێری باش بابین دانە بە دانە باسی داتا تایپەکانمان بکەین داتا تایپەکان ئێمە یەکەم شت شۆرت تێکستمان هەیە شۆرت تێکست بەکاردێت بۆ نووسین و نەمبەر و تا 255 پیتیش قبوڵ دەکات لۆنگ تێکست پیتیش زیاتر 65535 پیت قبوڵ دەکات نەمبەر بۆز بۆ ژمارەیە دەی تو تایم بۆ کات و بەروار بە نمونە لە دایک بوون دەڵێ یەکیەکی بە نمونە 90 کەرەنسی بۆ پارەیە بۆ دراوەکانە یۆرۆیە دۆلارە دینارە هەر شتێکە ئۆتۆ نەمبەر ئەوەیان وەکو ئەوەی لە زنجیرەکە کە یەکێک زیاد دەکا ئۆتۆماتیکی بۆ خۆی زیاد دەکا یەس و نۆ بۆ چییە یەس و نۆ ئەگەر باس زیادی بکەین بە نمونە دەڵێن ڕەگەز ڕەگەز کاتێک هەڵ دەبژێرم دەڵێم نێرە بە نمونە سعێکی لێ دەدەم ئەگەر نێر بوو سعێکی لێ دەدەم یان دەڵێم یان شتێکی کە یان بە نمونە زەواجی کردووە بۆ زیاتر بۆ ئەو شتانە بەکاردێت کە لە نێوان دوو ئیختیارێک هەڵ دەبژێری یەس یان نۆ ئەوەیە یان ئەوە نییە لێرە وتمان یەس و نۆ باش شتێکی کەمان هەیە ئۆلی ئۆبجێکت ئۆلی ئۆبجێکت بۆ چییە بەکاردێت بۆ هێنانی وێنە فایل بۆ ناو داتابەیسەکەمان و دەشتوانین ئێستا ئێمە خەتمان نییە گەر ناتاقیمان دەکردەوە دەشتوانین وێنە لە ئینتەرنێت بێنین واتە کۆپی بکەین لینکەکەی بێنین لێرە دایبنین هایپەرلینک چییە؟ هایپەرلینک بەکاردێت بۆ لینک کردن واتە کاتێک کلیکی لەسەر دەکەم لەسەر لینکەکە لینک کردن بۆ وێبسایتێک بۆ ئیمێڵێک بۆ ئیمێڵ بۆ وێبسایت بۆ فایلێکی وۆرد بۆ فایلێکی پی دی ئێف بۆ فایلێکی پاوەرپۆینت بۆ هەر فایلێکی کە واتە کاتێک کلیکی لەسەر دەکەم ئەو لینکەی دامناوە ئۆتۆماتیکی دەچێت ئەو شوێنەم بۆ دەکاتەوە ئەگەر سەیر کەم گریمان ئەوە یەس و نۆەکە لێرە دەڵێم گریمان دەڵێم لینک هایپەرلینک دەکەم دواتر شتێکی کەمان هەیە وێنە بە وێنە داتا تایپێکی کەم هەیە بە ناوی ئەتەچمنت کاتێک من دەمەوێت وێنەیەک بێنم بۆ ناو داتابەیسەکەم لە ڕێگەی ئەتەچمنتەوە دەیهێنم شتێکی کەمان هەیە گریمان ئەوە موچەی بنەڕەتیە بنەڕەت لێرەش دەرماڵەمان هەیە دەرماڵە کەویش با کەرەنسی بێت دواتر چیمان هەیە کۆی موچە کە بە چی حسابی دەکەم بە کالکولەیت کالکولەیتت موچە خەزنی بکەم ش
دوای حسابی دکین. کالکولیت محل بزرگ دی دیت سیم بوده کرد دیت داتا هر دو موتی بنراتیو و موتی درمالا کم با کود کاتو اتا دیم هر دو کن لرگی کالکولیت دیم هر دو کن کود کم و داشتوانم لیره بنوسم موتی بنرات زائد تي درمالة ألام سبيلا كم نابي حالا بي اوكي استا اگر بيم بي خماسر باري ديزاين داتا شيت فيو لوكا بيزار دي جوت من بكار ديت بو دروس كردني ليست يس استا خصما سر باری داتا شید ویو دیم داتا داخل دکم برمونه لیره نایکم هیا نایوی گریمان جیلوان تمانی حفده ساله موچه بناراتی گریمان صد دولاره لکوه داده نیشه لقلازه نیره باله نیره لینک که چیه هر شتیک بنوسم با شیوه لینک داده که واتا دواتر دتوانم کلیک کم دا چیتا او شوینه وینه که هر وینه یک درگه ادوا هر وینه یک بتوید من وینه پیمانگاه دینی دواتر کلیک لی اوکی دکم سیر که یک وینم های صفر بو با یک در مالکه چنده بریمان دو ساتا اگر دقت بگری دبه با سی سات واتا لرگه کالکولیتت هر دوکانی که کرده و با شوه دتوانی داتا داخل که واتا استاوی اما باسمان کرد رگه داتا شید ویو دروس کردنی تیبل با داتا شید ویو که لیر و داتا تایپ اکال دب جیریو دواتر نایو فیلدکا دنوسیم و رگه دوام رگه دیزاین ویو که لیر نایو فیلدکا دنوسیم و تا لیر زنزیره برانبره با آیدی لیر نایو سیانی ماموستا برانبره با نایو سیانی خویند کار لدائیگ بونو همو اوانه چون بتوانم گریمان او داتا تایپ یکم حالا کردو چون بتوانم داتا تایپ اکم بگورم گریمان جماره موبایل من هاتون با چی دامناو با تکز دامناو یا باشته هیکه دامناو یا با گریمان با اتاسمن دامناو چون بتوانم داتا تایپ اکم بگورم دیم تیبل اکم دا گورم با شوازی دیزاین ویو لیر هر داتا تایپ یکم حالا بو دتوانم بگورم و تا لیره و دتوانم داتا تایپ کنم بگورم لشوازی دیزاین ویو باشه و یادارم سودی هبید باتم.